بەمەبەستی هاوکاری و پاڵپشتیکردنی کۆبانێ لە چەند ڕۆژی ڕابردوودا ناوەندی کەرکووکی ڕێکخراوە دیموکراتیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەهۆکاری دەرمانسازانی عێراق و فەرمانگەی تەندروستی کەرکووک هەڵمەتێکی بۆ کۆکردنەوەی دەرمان ئەنجامدا. لە ئێستاشدا ئەو هاوکاریانە کۆکراونەتەوە بەرەو کۆبانێ بەڕێکخران. هاوڵاتیانی کەرکووکیش ئاماژەیان بۆ کرد هاوکاریکردنی کۆبانێ ئەرکی سەرشانی هەموو کوردیەکە. دوایەوەی ناوەندی کەرکووکی ڕێکخراوە دیموکراتیەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بە هاوکاری سەندیکای دەرمانسازانی عێراق و فەرمانگەی تەندروستی کەرکووک لە هەڵمەتێکدا 6 تۆن دەرمانیان کۆ کردەوە. ئەمڕۆ ئەو بڕە دەرمانە ڕەوانەی شاری کۆبانێی خۆراوای کوردستان کرا. دیارە ئێمە لە ڕێگای ڕێکخراوەکان و بەتایبەتی سەندیکای دەرمانسازی کەرکووک بەڕێوەبەرایەتی تەندروستی کەرکووک بە هاوکاری ڕێکخراوەکان ئێمە لە هەڵمەتێکی کۆکردنەوەی کۆمەك لە 6 تۆن دەرمان کە کۆکراوەتەوە لە کەرکووک بۆ مەبەستی هاوکاری و پشتیوانی کردنی کوردانی ڕۆژئاوا بەتایبەتی هەڤاڵان و برایانمان لە کۆبانی. ئەمڕۆ کە ئێمە ئەو کۆمەکە لە ڕێگەی برادرانی خۆمان و هینەوە لە پەیوەندیکردنمان لەگەڵیان بەڕێکەوین بەرەو کانتۆنی جەزیرە و لێەوە لە ڕێگەی برادرانی پێدە و پێگە بۆی بگاتە ئەو براکانمان لە کۆبانی لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو کە بەرگری قارەمانان لە سنورەکردو دیارە پێداویستیان هەیە بە داو دەرمان، ئێمەش ئەو هەڵمەتەمان کردو. یەکەم کاروانی داو دەرمان لەلایەن ڕێکخراوە دیموکراتیەکانی کەرکووکەوە بەرەو کۆبانی بۆ خوشک و براکانمان لە شاری کۆبانی بەڕێکرا. ئەمیش دەستخۆشی لە سەندیکای کارمەندانی سەندیکای دەرمانسازانی کەرکووکە کەینکە لەلایەن ئەوانەوە دابین کرابوو. لە دڵ و ویژدانی کەرکووکەکان شاری کۆبانێ هێندەی شارەکەی خۆیان گەورە و پیرۆزە. لەم ڕوانگەیەشەوە هاوکاریکردنی کۆبانێ بارکی سەرشانی خۆیان دەزانن کە ئێستا بووە بە سومبولی بەرخودانی نەتەوەی کورد. ڕێکخراوە دیموکراتیەکانی کەرکووک حسابە کۆکردنەوەی کۆمەکی پزیشکی بۆ شاری کۆبانی کە سەندیکای دەرمانسازان لقی کەرکووک ڕۆڵێکی باڵا و گرنگی تیا هەبووە بە هاوکاری فەرمانگەی تەندروستی کەرکووک. ئەمڕۆ ئەو کۆمەکە دەگەیەنین بە شاری کۆبانی. بەپێی زانیاریەکان 6 تۆن دەرمانە کۆکراوەکەی سەندیکای دەرمانسازانی عێراق پێکاتبوون لە 10,000 دەرزی ئەنتیبایۆتیک و 15,000 دەرزی ئازارشکێن و 10,000 شریتی حەبی ئازارشکێن و 10,000 شریتی حەبی گولاج و هەزاران شروب بۆ نەخۆشیە جۆراوجۆرەکان. ئەمە جگە لە سەدان کەرەستەی پزیشکی. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. بەرخودانی مەزنی کۆبانێ.